گری لە پرسلاوی مەڵبەندی کەرکووکی یەکێتیش هۆکاری پژیریەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەدەبە دەگەڕێنێتەوە بۆ پرسی نەتەوەیی لە ناوچەکە و ڕایدەگەیەنێت. سەرکەوتنی کورد لە هەر شوێنێک بێت سەرکەوتنی هەموو کوردە. لەگەڵ دەستپێکی بانگەشەی هەڵبژاردنەکانی تورکیا، حزب و لایەنی پارچەکانی دیکەی کوردستانیش چاویان بڕی بووە ئەو هەڵبژاردنە و سەرکەوتنی هەدەبەشیان با وەچەرخانی مێژووی لە بزووتنەوەی نەتەوەیی ناو دەبرد. تا واستەی بەشێشیان پاڵپشتی لەو خەونە مێژوویە دەکرد و بانگەشەیان بۆ هەدەپەش بە ئەشێکی نەتەوەیی دەزانی. یەکێک لەو لایەنانە شێکێتی نیشتیمانی کوردستان بوو کە هەر لە سەرەتای بانگەشەوە خۆی یەکلا کردبووە بۆ پشتگیریکردن لە کوردانی باکوور. بۆ ئێستا وەک جێگری لێپرسایی مەڵبەندی کەرکووک دەڵێت ئەوان خۆشحاڵن، چونکە سەرکەوتنی کورد لە هەر شوێنێک بێت سەرکەوتنی هەموو کوردێکە. سەرکەوتنەکانی هەدەپ لە کوردستانی باکوور سەرکەوتنێکە بۆ عامی کورد لە هەر چوار پارچەی کوردستانەوە بۆ گەلانی تورکیاش سەرکەوتنێکی گەورەیە، چونکە هەدەپ توانی بووی لە ناو لیستەکەی خۆیە هەموو نەتەوەکانی دیکە و کولاس و چەرکەز و ئەلەویەکان و هەموو ئەوانە کۆ بکاتەوە. لە هەمان کاتا پرۆسەی دیموکراتی لە تورکیا ئێستا گەشترە بێ، چونکە هەدەپ توانی سەرکەوتنی باش بەدەست بێنێ و بۆ ئێمەش وەک یەکێتی نیشتیمانی کوردستانی ئێمە هەر لە سەرەتاوە پشتیوانی خۆمان باشکرا دەربڕی بۆ کوردانی باکوور و ئێمە شانازی ئەکەین بەوەی کە کوردانی باکوور ئێستا توانیان هەمویان بچنە سەر سەرۆکەکانی دەنگدان و لە پرۆسەیەکی دیموکراتیە حەقی خۆیان تا حەدێک بەدەست بێن. بەشێکی دیکە لە حزبەکانی باشووری کوردستان سەرکەوتنی هەدەپ بە سەرکەوتنی ئیرادەی گەلی کورد دەزانن، بەسەر نەژادپەرستان کە بۆ یەکەم جارە حزبێکی کوردی لە پەرلەمان بەشدار بێت لە سیاسەتی تورکیا. حزبی سیاسی هەدەپە کە توانی ئەو دەنگە زۆرە بەدەست بێنێت لە تورکیایە، ئەوە هەم بۆ خۆی سەرکەوتنی دیموکراسیە، هەم بۆ خۆی لە مێژوودا یەکەم جارە حزبێکی سیاسی کە کۆمەڵێک خەڵکی کورد و حزباتی کوردایەتی بکە لە ناو پەرلەمانی تورکیا وجودی هەبێت. هێزی دەسەڵاتداری تورکیا کە خەونێکیانە بینی بۆ گۆڕینی دەسەڵات و سیستەمی سیاسی لە وڵاتە، ئەتوانین بڵین ئەم قۆناغە گۆڕە و کورد بە هێزێکی فراوانترەوە چێتە ناو پەرلەمانی تورکیاوە و توانێت زیاتر داکۆشی لەو دەستور بکات و مافی نەتەوەکەی خۆیان لە دەستوردا بچەسبێنن. وەڵامیەکە بۆ هەموو نەتەوە پەرستەکانی تورکە پێیان وابوو کورد نەژادی خۆیان لەبیر کردووە، وەڵامیەکە بۆ دنیا و بۆ ئەوروپا و بۆ هەموو عالەم کە کورد ملەتێکە هەمیشە لەسەر مافی خۆی دێتە دەنگ و هەدەپا ئیسپاتی کرد لە ڕێی دیموکراسی و ئەتوانێت مافی کورد بەدەست بێنێ. بە پێی ئەنجامە بەرایەکانی هەڵبژاردنی تورکیا هەدەپ بەربەستی لە سەدا دەی تێپەڕاندووە. پێشبینیش دەکرێت هەدەپ هەشتا کورسی پەرلەمانی مسۆگەر بکات، بۆیە حزبەکانی باشوور بەدەستێنانی ئەو ڕێژە زۆرەی دەنگ لەلایەن ئەو پارتەوە بە وەچەرخان لە مێژووی کورد لە باکوور و بەدەستێنانی مافەکانی کورد دەزانن. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. بەبوونەی سەرکەوتنی هەدەپە لە هەڵبژاردنە پەرلەمانەکەی تورکیا و تێکشکاندنی بەربەستی لە سەدا دەی دەنگەکە